هونەرمەندا هونەرمەندێکە کە خاوەنی چەندین شاکار و کاری گەورەی هونەریە. ئەمڕۆ لە کوردسات مەگەزینەوە باس لە نوێترین کاری خۆیەکات، باس لە نوێترین شاکاری خۆیەکات. ئەگەر بڵین ئەو لە کەرەستەی مەرگ و لە چیرۆکی تاریک و مەرگەوە شاکاری ژیان دۆستی دروست دەکات، ئەویش هونەرمەند زیرەک میرەیە. کاک زیرەک، سڵاوت لێبێ و زۆر بەخێر بێیتەوە هەم بۆ سلێمانی، هەم بەخێر بێی بۆ کوردسات مەگەزین. زۆر سوپاس، سڵاو ڕێزمێ بۆ بەڕێزت و بۆ هەموو بینەرەکانت. سوپاس بۆ تۆ، زۆر بەخێر بێیت. ئەگەر باس لە گەڕانەوەکەت بکەین، مەبەست لە گەڕانەوەکەت سەردانی خزمان و دۆستانە، بیری سلێمانیت کردبوو یان مەبەست لە گەڕانەوەکەت بۆ کارێکی هونەریە؟ لە ڕاستیا ئەوەی ڕۆژێک لە سلێمانی ژیابێت بیری ئەکات، ئەگەر بۆ چەند چرکەیەکیش لێی دابڕێت، بێگومان ئەوە لە سەرووی هەموویەتی، بەڵام لە ڕاستیا بۆ پرۆژەیەکی هونەری هاتوومەتەوە و هیوادارم هەموو کارەکان بە باشی بڕۆن کە پرۆژەیەکی گەورەیە هەم لە ناوەڕۆک و هەم لە قەبارەشە. باسی ناوەڕۆکی کارەکە ناکەین، بۆ سلێمانیە یا بۆ هەولێرە؟ بۆ هەولێرە. لە سلێمانی ئەکرێت و بۆ هەولێرە. لە سلێمانی جێبەجێ ئەکرێت لە ڕێگای ستافێکی زۆر کارامەوە. باشە. و دواتر لە هەولێر نمایش ئەکرێت. جیاوازە بێ لە کارەکانی تر؟ پێم وابێت بەڵێ. باش، با نەچمە ناو وردەکاری. هەر پێشت ناڵێم. باسی ناکەین. دەست خۆش بێ کاک زیرەک، خاوەنی چەندین کاری گەورە، چەندین شاکاری هونەریە. چۆن پێناسەی ژیانی هونەری خۆتەکەی؟ هەرچەندە قورسە، من دڵنیام کە لە پێناسەیەکا کارەکانی تۆ جێگەی نابێتەوە، بەڵام بەڕێزت ئەگەر پێناسەیەکی بکەیت چۆن باسی ئەکەیت؟ وەڵا وەکو خۆت ئاماژەت بۆ کرد، بەڕاستیەکەی قورسە. ڕەنگە هەمیشە کاتێک کە تۆ خۆت لەناو حەبالەکەیت، لەناو یاریەکەیت، باشتر و چاکتر وایە کە کەسێکی تر پێناسەت بکات. ڕەنگە و کاتە لە نەبێت بەوەی کە من وشەی یا خۆڵکێشان ئەگەر نەبێت بەبێ، بۆیە پێم وایە هەمیشە کەسێکی تر هەڵسەنگاندن بۆ خۆت و کارەکانت بکات ڕەنگە باشتر و چاکتر بیکا. بەڵام بەڕاستی ئەوەنەی هەوڵم ماوە، ئەوەنەی کارم کردو، ئەوەنەی هەوڵ لە توانا مابێت، هەوڵم ماوە کە ڕۆز زۆر بە ڕاستگۆیانە کارەکەم بکەم، زۆر بە خۆشەویستی و کارەکەم بکەم و هەوڵم داوە، هیوادارم بە هەڵەدا نەچووبێتم، هەوڵم داوە جیاوازترش کارکەم لە خوشک و براکانم کە لەو بواری منە، لە بواری پەیکەرسازیە، پەیکەرتاشیە کارەکەن، هەم لە ڕووی کەرەستەوە، هەم لە ڕووی ناوەڕۆکەوە، هەم لە ڕووی فۆرمەوە. هەمیشە هەوڵم ماوە کە بە کەرەستەی جیاواز، بە فۆرمی جیاواز و بە پەیامی جیاواز. بەڕاستیەکەی من هەمیشە ڕەنگە ئەوە لە خوشک و براکانی هاوپیشەکەم جیام کاتەوە ئەوەیە کە من بەر لەوەی فۆرم هەڵبژێرم، مانا هەڵبژێرم، ئەبێت ئەم کاری من چ پەیامێکی هەبێت. ڕەنگە ئەوە بێت، ئەوە هۆکار بێت بۆ ئەوەی کە زۆر کات کارەکانم زوو بەناوبانگە بن یا زوو ئەچنە ناو خەڵکەوە، ئەوەیە کە زۆر باش بەر بینەرەکان یەکەوێت بەڕاستی. جا مەرجش نییە هەمووی بە دڵی بێت. ئەمە یەکێکە لە سەرکەوتنەکانی کارەکانی من، ئەوەیە کە زۆربەی کات بەشێک بە دڵێتی، بەشێکش بە دڵی نییە. پێم وایە ئەوە بۆ من و تۆش ڕاستە، مەرج نییە هەموو کەس من و تۆی خۆش بوێ لە کاتێکە خراپش نین. کارەکانت و پەیامی کارەکانت، گەورەی کارەکان شاهدی ئەو ڕاستگۆیەن کە باس لەو ڕاستگۆیەکەی کە لەگەڵ هونەرەکەتا هەتە. بەس ئەمەوێت باسی ئەم کارانە بکەین، پەیامی گشتی ئەم کارانە، جیاوازی ئەم کارانە، جیاوازی پەیامی ئەم کارانە. باست لەوە کرد کە ڕاستە هەندێک کەس بەدڵێتی، بەڵام لە هەمان کاتە هەندێک کەس بەدڵی نییە. ڕەخنەیەکی زۆر لە کارەکانت گیرا، بە تایبەت لە سەرەتاوە. بەڵێ وایە، هیچ کارێکم بێ ڕەخنە نەبووە، هیچ کارێکم. ئەزانیت هاوڕێ، هەر کارێک کە بێ ڕەخنە ڕۆیشت واتە کارێکی خراپە. لە ڕاستیە پێم وایە کارێکی سەرکەوتوو نییە. یعنی ئەم شتە بە بینینی من بۆ هونەرێکی زیندوو ئەبێت لەسەری بنووسرێت بە باش و بە خراپ و ئەو کاتە بە زیندوێتی ئەمینێتەوە. چکە ئەو کارانە من باوەڕم بەوە، من بە بینینی من، هیوادارم زیادەگۆیی نەبێت، بە بینینی من هەر کارێکی هونەری جەدەلی دروست نەکرد، مناقەشەی دروست نەکرد، جیاواز نییە لەگەڵ ئەوەی کە تۆ دیوارێکت دروست کردووە. بەڕاستیەکەی. کەواتە شوێنی گرتووە. باوەڕکە هەر کاتێک کە تۆ بەلای دیوارێکا ڕۆی هیچ ئامادە نیت قسەی لەسەر کەیت، چونکە لەبەرەوەی دیوارێکە هەموو پەیامی ئەم دیوارە ئەوەیە کە شوێنێکی داپۆشیوە یاخود حەسارە بۆن بۆ شوێنێکی تر، لەوە زیاتر تێناپەڕێ بەڕاستی. بۆیە کەس نایە قسە لەسەر دیوارێک بکات وەکو دیوار خۆی ئەڵێم، وەکو ماناکەی تری نایڵێم. بەڵام هەر کاتێک کارێکی هونەری جەدەلی دروست کرد واتە کارێکی زیندووە. ئەم نقطەیە بۆ من زۆر زۆر گرنگە بەڕاستیەکەی. تۆ بیت لە کەرەستەیەکی بێ ڕۆح. جەدەل دروست کەی ڕۆح کەی بە بەریا پێم وایە کارێکی سەرکەوتووە یەکێک لە کارەکە یەکێک لە لەو لەو کاتێک کە من بیرۆکەکەم لا دروست ئەبێت دواتر هەڵگری پەیامەکە چ پەیامێک بێت لای من هەموو کارەکانم وەکو نامەبەرێک وایە بەڕاستەکەی ماسنجەرێکە کە پەیامێکی پێ ئەیگەیەنێت بەڕاستەکەی بە هەموو ئەو بینەرانی کە بەری ئەکەون هیوادارم هەموو جارێک پێش ئەوە پێشتر کارم لەسەرەوە کردووە کە ئەبێت ئەم نامەبەرەی من ئەم پەیامبەرەی من ئەم ماسنجەرەی من کە ئەبێت بە ئامانەتەوە بە ڕاستگویانەوە ئەم پەیامەی من بگەیەنێت. ئیتر هەندێک کەس هەیە مەرجش نییە، چونکە لە ڕاستیا ئەونە بە زمانێکی وازح ئیشی لەسەر ناکەم کە ئەبێ هەموو کەس لێی تێبگات. جوان ئەوەیە کە هەر کەسە و تێڕوانینێکی هەبێت بۆ کارەکە، تێڕوانینی هەمووشیان ڕاستە، چونکە لە کۆتایی ئەمە هونەرە. هیچ کارێکت هەیە زۆرترین ڕەخنەی لێ گیرابێت و قەت بیرت نەچێتەوە؟ وە ڕەخنەیەکی لێ گیرابێت کە بە خۆت وترابێت قەت ئەم ڕەخنەت بیر نەچێتەوە؟ ڕەخنە تا ڕەخنە هەیە لە ڕاستیە هەندێک ڕەخنە هەن کە عەزیەت تیا برینار دەکات بە ڕاستێکی نامەنتقیە نالۆژیکیە هەندێک ڕەخنە هەیە بنیادنەرە و هەندێک ڕەخنە هەیە ئەوەی کە خۆم کاری لەسەرەکەم کە جەدەل دروستەکە بە ڕاستێکی ئارای جیاواز دروستەکات. ی برینارکەر هەیە یانی بۆ نمونە بە تایبەتی لەوتی social media بۆ بە پاڵەوانی ناو هەموو ماڵەکان یا هەموو کارەکتەرەکان شتی نالۆژیک ئەبیستی یا ئەبینی یا ئەنووسرێت یان کە بەڕاستی ئیشی ئەو کەسە نییە. بەڕاستێکی لە ماڵەوە دانیشتووە زۆر بە بێ ئیش زۆر بە بێ ئەوەی خەلفێتێکی سەقافی هونەری هیچ زانیاریەکی لەسەر هونەر و ڕەوتی هونەر هەبێت کۆمێنتێک ئەنووسێ بۆی هیچی تێناچێ بەس نازانێ لەو لاوە تۆ مرۆڤێک وێران ئەکات کە زەرور نییە ئەم کارە بکە بەڵام ئەگە بێتە سەر بەڵێ بێگومان ڕەخنە هەبووە ئەوە نەبووە کە من بەدڵی من نەبووە بەڵام بنیادنەر بووە زۆر سوپاسم کردووە بەڕاستیەکەی من بۆ پەیکەری پەیکەری پەیکەرە هەمیشە چەند کەسێک هەیە بەر لەوەی پرۆژەیەک ئەنجام بکەم کە ڕاوێژیان لەگەڵ ئەکەم یا بە تەمای پرۆژەیەکی وام تێڕوانینی تۆ چییە بیرکردنەوەی چی تۆ چییە بۆ ئەمە هەڵە نەبم هەڵە نەبم ئاخیر جار لێدوانم لەگەڵ برای بەڕێزم کاک دانا فایەقی چیرۆکنووس بوو کە زۆر دانیشتین زۆر قسەمان کرد لە دەستگای سەردەم ئەو بە هەموو شێوەیەک دژی ئەو پەیکەرە بوو کە من بیکەم زۆر زۆرم لا خۆش بوو چونکە پێشووتر لەگەڵ هاوڕێکە قسەم کرد زۆر زۆری لا گرنگ بوو کە منم بێ ئەم کارە بکەم بە ڕاستیەکەی یانی پێم وابوو ئەگەر ئەمیش support ی بکردمایە تا ئەو ئەندازەیە ئامادە بووم کە پرۆژەکە نەکەم نابێت ئەمە هەمووی دەست خۆشی بێ بە ڕاستیەکەی چونکە پێم وایە کارێک کە بە دڵی هەموو کەس بێ کارێکی باش نییە چونکە هەموو مرۆڤ من ئەگە بە دڵی هەموو کەس بم مرۆڤێکی باش نیم ئەبێ خەلەلێک هەبێت. کەواتە تۆ ئەبێ ڕەخنەیەکی جدی هەبێ لە پشت کارەکانتەوە لە هەمان کاتدا پشتگیریەکی جدیش هەبێ. وەک چی لێ دێت وەکو وایە کە تۆ ئەڵێیت جوانە. تەواو جوان ئێ جوان ئێ باشە ئەی دواتر جوانە وەکۆ وای وەکۆی لێ دێ کچێک بە گۆزەیەکەوە کراوە ئاوە فوارە و ئاوی پیادت خوارەوە لە جوانە زیاتر هیچ فەلسەفێکی تری لە پشتەوە نییە بەڕاستەکەی جوانە و تەواو کۆتاییەت بەڕاستەکەی بەڵام کاتێک کە تۆ ییت پەیامت هەیە ییت مەوزوعێک لە پشت کارە هونەرەکەتەوەیە کەواتە تۆ وەکو بە هەرو کاتە بە کاک ئەو هاوڕێم کاکە دانا چیرۆکنووس وتم ئەگەر بە بێت و تۆ کۆک بوویتایە لەسەر ئەم کارە بدوتایە میرە بی کە دەست خۆش نازانم چی ئەوانە تا ئەندازەی نەکردنی ئەم پرۆژەیە ئامادە بووم کە نەیکەم چکە لەبەرەوەی پێش تۆ فڵان کەس بە دڵی بوو بە ڕاستێکی مەبەستم لە چییە؟ ئەمە جەدەل دروستەکات، ئەمە مناقەشە دروستەکات و پێم وابێت یەکێکە لە پرۆژە سەرکەوتووەکان تا ئەم لەحزەیەش گەشتیاریەت ڕەسمی لاواگرێ بە ڕاستێکی لە کاتێکا شکان یان عەزێتیان نا برینار کراوە تا ئەم لەحزەیەش فۆرمێکی هونەریە لە ڕاستیە فۆرمێکە هیچ یانی جیاوازترە لە پەیکەرەکانی تر کە لە ناو شار بەری ئەکەوێت چوار تۆزێکی ترە ڕۆیتە ئەو لاوە لە پەیکەری لەتیف هەڵمەتێ نووسەرێک لە قەڵەم هەموو پەیکەرەکانی تر ئاسایین ئەو نائاساییە لە ڕاستیە وەکو کەسایەتی خۆی مامۆستا لەتیف هەڵمەت ناکرێ من لەتیف هەڵمەت بکەم لەسەر قاچ وەستابێت ئیلا بێت جیاوازتر بێت باشترین جیاوازیش جیاوازیەکەش ئەوەیە جیاوازیەکی بێ هۆکار نییە من نایم بەس لەبەرەوەی بڵێن وەڵا زیرەک میرە جیاوازە بێم بەبێ هۆکار فۆرمێک فڕێ بەم و بڵێم دەی من جا نا بە فکر و بە فەلسەفەوە کارم لەسەری کردووە. هەر کاتێک تۆ بتەوێ ڕوخساری ئەو پەیکەرە ببینیت ئەبێت ڕێزی بۆ بنوێنی تاکو تاکو ڕێزی بۆ نەنوێنیت دەموچاوەکە ناتوانێت نایبینیت داموچاوەکە نابینی دواجارش قاعیدەکەی stage ەکەی کتێبێکە ئەم لەسەری وەکو قەڵەمێک وەستاوە. یانی ئا زۆر شتی تر هەڵەگرێ نامێ بەڕاستی جیاوازە. نامێ وردی کەمەوە بەڕاستی. بەڕاستی جیاوازە. دەست خۆش کاک زیرەک. کاک زیرەک لە ماوەکانی ڕابردووە داوای ئەو چەکانەت کرد کە پارتی کرێکارانی کوردستان سووتاندیان لە پرۆسەی ئاشتیە. بەڵێ. ئەم داواکردنە، ئەم کارە هونەریە، ئەم پرۆژە هونەریە بە کوێ گەشت؟ لە ڕاستیە زۆر باش ڕۆیشت. هۆکارێک هەبوو کە گرفتێک هاتووتە پێشەوە لە پرۆژەکەیە. هەر لەم کەناڵە بەڕێزەوە دکتۆر عەلی پەیوەندی پێوە کردم کە هەموو ئامادەیی دەربڕا لەسەرەوەی کە تەواوی چەکەکان پێشکەش بە من کەن نەک بیەن بە من بۆی کە ئەنجامی بەم لە چوارچێوەی مینۆمێنتێکە یا کارێکی هونەریە. هیوادارم ئەو گرفتە زوو چارەسەر بێت، ئەگەر نا لەلایەن کەسی زۆر باڵاوە کە دەستڕۆیشتووی ئەم هەرێمەیە. کەواتە هەر جدیت لەسەر ئیشەکە و هەر ئیشەکە هەر ماوە و. لە ڕاستیە من هیچ لە بیر و بۆچوونم نەگۆڕاوە سەبارەت بە پرۆژەکە و کاتێکش کە من لە کەناڵەکەی خۆمەوە ڕامگەیاند کە من ئەمەوێت ئەم پرۆژەیە بکەم، بەوپەڕی باوەڕبوونم بە قەزیەکە ئەم پەیامەم بەڵاو کردەوە. خۆشبەختانە لەلایەن لایەنی پەیوەندیدارەوە زۆر بە خۆشحاڵیەوە پێشوازی لە بیرۆکەکە کرا و تا ئامادەی هەرچی چ بودجەیەکی پێویست بێت بودجەکەم بۆ سەرف کەن و ئەوانە، بەڵام گرفتێک هەیە نازانم گرفتەکە لە کوێیە، هیوادارم بە زووی چارەسەر بێت. هیوادارم چارەسەر بێت، چونکە بە ڕاستیەکەی پەیامێکە ڕەنگە پەیامێکی هەروە ئاسان نییە، تۆ زۆر گرنگە کە تۆ بە هەموو کۆمەڵگای نێودەوڵەتی بە هەموو جیهان بڵێ من ئاشتی خوازم بە ڕاستیەکەی یانی ئەو کارە کارێکی یەزگار گەورە ئەبێت وەک لە ڕووی ناوەڕۆکەوە هیوادارم لە ڕووی فۆرمەوەش ئەو فۆرمە بێت کە چاوەڕێ ئەکەم لە دایک بێ بە ڕاستیەکەی من هەر جگە لە ئەمەی ڕەنگە یەکەم کارم ڕاستە ئەمە بابەتەکە جیاوازترە بەڵام من زۆر کات لە کەرەستەی سەربازی کاری هونەریم دروست کردووە بۆ نمونە کەرکک بەڵێ لە کەرکک ئەو ڕۆژەی کە پەیکەرەکەی سەدامیان ڕوخاند لە هەمان جێ لە پۆستاڵی سەربازەکانی پەیکەرێکی حەوت مەتریم لە پۆستاڵی سەربازەکان دروست کرد و دواجار کە ئەو پەیکەریان عەزێتدا ڕۆیشتم لە بەغا لە جێی پەیکەرە گەورەکەی سەدام لە بەغا کە لە مەیدانی فیردۆس کە بەریان دایەوە لەوێ خۆری ئازادیم دروست کرد و چەند جارێکی تر ئیسفادەم لە ماتریاڵی جیاواز جیاواز وەرگرتووە بۆ کارە هونەریەکانم یا مەبەستم وایە زۆر کات پەیوەست نەبوومە کە ئیلا ئەبێ من لە قوڕ و چیمەنتۆ و گەچ و فایبەرگڵاس ئەبێت پەیکەر دروست کەم. کەرەستەکان هەندێک جار 50% یا 75% ی بابەتەکانم بووە کە ئیشم لەسەری کردووە. وەکو بۆ نموونە سێ مانگ سەیرانگای چەقچەقم کۆ کرد پاک کردەوە کە کردم بە وەکو ژینگە پارێزێک کردم بە. یەکێک بوو لەو کارانەی کە ئێستا بینیمانەوە. بەڵێ یەکێک سەیری ئەوەمە کرد ئێستا. بەڵێ دواجار پەیکەرێکم بە قەبارەی 9 مەتر بەرزی لە بۆکسی فلم دروست کرد کە. بەڵێ. 170,000 بۆکسی فیلمی تیا بەکار هاتوو بە ناوی ساتەوە زۆر بە زۆرێک لە پرۆژەکانم بە کەرەسەی جیاواز جیاواز ئەنجام داوە. باشە شوێن تا چەند گرنگە بۆ ئەم پەیکەرانە کاک زیرەک؟ شوێن زۆر گرنگە. لەگەڵ ژینگە و لەگەڵ جوگرافیا و لەگەڵ مێژووی ئەو شوێنەیا شوێن زۆر زۆر گرنگە چونکە بیرت نەچێت خۆ خۆ location ە ئەو location ەی تۆ ژێیت بابەتەکە دروستەکە لە ڕاستیە ئەم پەیکەرانەی کە کە من لە سلەیمانی کردوومە ڕەنگە بۆ location ێک بۆ وڵاتێکی تر نەگونجێت ڕەنگە جۆری بابەتەکان جۆری گرفتەکان جیاوازترن لە ڕاستیە ئێستا من دوو پەیکەرم دروست کردووە لە وڵاتی هۆڵندا لە شوێنی گشتی دانراون و قەبارەیان گەورەیە فۆرمەکان جیاوازن بابەتەکان جیاوازن چکە ڕەنگە ئەو گیر و گرفتە یاخود من هەمیشە جیاوازتر وەکوتم جیاوازتر لە خوشک و براکانم لە بواری پەیکەرسازیە من هەمیشە بە زمانی ڕەخنە لە کارەکانمایە یا ڕەخنەگرتن لە ڕێی فۆرم و لە ڕێی کاری هونەریە لە ڕێی پەیکەرەوە لەسەر شەقامەکان. بێگومان لە هۆڵەندا ئەم کارم کردووە، بەڵام جۆری ڕەخنەکە، جۆری بابەتەکان جیاوازترن. یانی ئیسە بۆ نموونە دوایەمین پرۆژەم، پرۆژەی چاوەڕوانی بە قەبارەی 4 مەتر بەرز لە بەردەم یەکێک لە کەمپەکانی هۆڵەندا نمایشم کردووە کە دوو فۆرمە لەسەر یەک لە لێواری بەربوونەوەیە. لە بەردەم یەکێک لە کەمپە گەورەکانی هۆڵەندایە لە هەرێمی فریسلاند، زۆر کەسەن لەو کەمپەن کە زیاتر لە چەندین ساڵە لەو کەمپە ماونەتەوە جواب یاخود ئیقامەیان وەرنەگرتووە بۆیە بۆتە هۆی هەڵوەشاندنەوەی خێزانەکانیان یا دووربوون لە یەکتریان جا جۆری پەیکەرەکە وایە لە لێواری بەربوونەوەیە ئایا بەرەبێتەوە یا بەرنابێتەوە هەمیشە لە چاوەڕوانیە مرۆڤ تووشی ئەو حاڵەتە کاک زیرەک تەنیا شوێنێکە دیاری ئەکرێت بۆ منە لە وڵاتانی دەرەوە تەنیا شوێنێکە دیاری کرێت بۆ ئەم پەیکەرە بۆ پەیکەری ئەم هونەرمەندە کە کارێکی هونەری کردووە شاکارێکی کردووە یان نەخێر کە کەسانێک هەن کە تایبەتمەندن بەو کارە بیر لەوەکەنەوە کە بەڕاستی ئەم پەیکەرە بۆ ئەم شوێنە ئەبێت. لە ڕاستیە شوێن وەرگرتن لە ئەوروپا ئەوەنە قورسە ئەوەنە قورسە ئەوەنە قورسە تا تەسەور ناکەیت یانی هەندی زۆربەی کات پەیکەرەکان بۆ ماوەی کاتی دائەندرێن بۆ یانی شارەوانی عەقد لەگەڵەکە بۆ ماوەی 4 ساڵ 5 ساڵ. بۆ ماوەیەکی کاتی دان خۆشبەختانە ئەم پەیکەرە ئەمەیە بەڵێ ئەمە بۆ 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 درێژ بۆ هەتاتایی دانراوە بەڵام ئەمە ئەو پەیکەرەی کە ئێستا باست ئەمە ئەو پەیکەرەی بەڵێ ئەو پشتەوەی کەمپی پەنابەرانە هەڵبەتە زۆر گەورەیە بارحاڵ پەیامی پشت کارەکە چییە کاک زیرەک؟ ئەو وەکو وتم تەماشا ئەگەر چەند فۆرمێک لە خۆگری یەکێکیان ئەوەی لە کاتژمێری لمیە چێت کاتژمێری لمی هەمیشە ئەوە نیە وەکو ئەوەی کە کات ئەڕوات پەیکەرەکەش بە ناوی چاوەڕوانیەوەیە ئەوە لەبەر ئەو دیاری و خەڵات ئەو دیاریانەی کە بۆم هاتووە زۆر وازح نیە بەڵام ئەوەی ئەوەی ژێرەوە خەریکە بەرە بێتەوە ئەوی سەرەوەش خەریکە بەرە بێتەوە لەسەر یەک سوچی وەستاوە وەکو ئەوەی کە ئایا بەرە بێتەوە یا بەر نابێتەوە یا ئایا ئایا ئیقامە وەرەگری یا ئیقامە ناگرێت جۆرێک لە ڕەخنە بوو سە بە بۆ حکوومەتی نازانم ئەو وەزارەتە لە ڕاستیە ناوی چیە بەڵام تایبەت بەو بەو وەزارەتی کە پەیوەستە بە کاری پەنابەران و ئەوانەوە وەکو وەکو ناڕەزایەتیەک بۆ ئەوان بارحاڵ بەڵام پرۆژەکە پرۆژێکی زۆر سەرکەوتوو بوو و لە زۆرێک لە ڕۆژنامە و گۆڤارەکانی هەرێمی فریسلاند لەسەری نووسرا. دەست خۆش بەس ئەگەر هاوکارانم بتوان کاری دواتر ببینین هەندێک لە کارەکانی کاک زیرەک کە لێرە هاوکارانمان بۆیان ئامادە کردوین کاری دواتر ئەمانێ بزانین پەیامی پشت ئەم کارە ئەم کارە ئەمە ئەمە ماکێتی ئەو پەیکەرەیە ئەمە بەر لەوەی ئەنجامی بەم ئەو ماکێتەکەیتی بەڵێ هەندێک گۆڕانکاری بەسەر هاتووە بەڵام لە total ا دەقیقەن ئەو کارێ ئەمە جەریدەی هەڵە نەبەمەیە و هەرێمی هەرێمی فریسلاندەکە لە بەڵێ ئەمە کاریمان کرد بەڵێ ئەمە ئەگەر هەڵە نەبم یەکەمین کاری ژینگە پارێزی یەکەمین کاری هونەریە کە بۆ ژینگە بەکارهێنرا لەو کارەیە؟ وەڵا زۆر زۆرم بەکارێنە زۆر زۆر بەداخەوە یعنی ئیستاش ئیستاش گۆڕانکاریکی زۆر کەم ڕوویاوە زۆر زۆر بەداخەوە لەم مینبەرەوە کە وەکو گلەیەک بۆ گەشتیارەکانمان بۆ خوشک و برایانەکە ڕۆم بۆ گەشت و سەیران یعنی پێم وایە یعنی زۆر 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 بێ زۆر بێ باکانە بە تەنگ ژینگەکان و ژینگەی شارەکەوە نین بەڕاستێکی زۆر زۆر بەداخەوە. بەداخەوە ئەم کارە کاک زیرەک؟ ئەمە یەکەمین کارمە لە لە وڵاتی هۆڵەندا بە ناوی ژن و کەمانچە یا ژن و ڤیۆلین ئەم کارەم هەڵە نەبم هەڵە نەبم 28 ڕۆژ بوو گەشتبوومە هۆڵەندا ئەم پێشبڕکێیەک هەبوو بەشدار بووم ئەم پرۆژەیە بۆ بەندە دەرچوو. لە ڕێی شارەوانییەوە. باشە پەیکەری ژنی ئازاد ئەمەش پەیکەری شەباب. بەڵێ ئەم پەیکەری شەباب بەڵێ کاتێک کە مرد بۆ چلەکەی دروستم کرد یەکەم جار بوو پەیکەر بۆ شێت دروست بکرێت بێ سەرپەرشت نازانم چی پێڵێن ناوێکی گونجاو وەکو بەخشراوێ بەخشراو دەقیقەن ویستم ئەوە بڵێم. دەست خۆش بێت کارێکی زۆر جوان کارێکی نمونەیی بۆ شەباب. کاک زیرەک پەیکەری ژنی ئازاد یا بەرخۆدانی کۆبانێ کە پەیکەرەکە لە شاری سلێمانیەوە پێشکەش کرا بە کۆبانێ و برایە کۆبانێ و لە کۆبانێ نمایش کرا و بۆ هێما بۆ هەندێک لە بەڕێوەبەرایەتیەکانی کۆبانێ و بۆ لە دواترا بۆ هێما بۆ فیستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کۆبانێ. بەڵێ ڕاستە. باشە ئەمە پەیکەرەکەیە چۆن باس لەم پەیکەرە ڕاستە لە ڕاستی ئەم پەیکەرە زۆر کات ئاماژەم بۆ کردووە ڕاستە لە فۆرما کارێکی هونەریە بەڵام بوعدێکی زۆر گەورە فەلسەفەیەکی زۆر گەورە لە پشتیەوەیتی جگە لەوەی وەکو وەکو پاداشتێک وەکو سوپاسێک بۆ ئەو خوشکانی کە بەرخودانیان کرد یا ئەو خوشک و برایانی لە ڕۆژاوا بەرخودانێکی ئێجگار گەورەیان کرد دواجار ئەمە یەکەمین کاری هونەریە لە مێژووی کوردا لە دوای 105 ساڵ 160 ساڵ لە دابەشبوونی یەکەمین جارە کارێکی هونەری لە پارچەیەکی کوردستانەوە پێشکەشی پارچەیەکی کوردستانی تر بکرێت. تێکشکاندنی ئەو ئەو سنوورە دەستکردەوەی بە ڕاستیەکە یانی زۆر شت لە خۆ ئەگرێت زۆر شت لە پشت ئەم پەیکەرەوەیە بەس تەنها فۆرمەکە ڕاستە پەیکەرە بەڵام بە ڕاستیەکەی بوعدێکی زۆر قوڵ لە پشتی پەیکەرەکەوەیە. باشە بە دەرفەتی زانم لەسەر پەیکەرێکی تریش بپرسم هەر پەیکەری خوار دەزگاکەی خۆمان لەسەر شەقامی مەلیک مەحمود پەیکەری کەلتور و خۆشەویستی لەسەر نوکی تیژی چەقۆیەک کچ و کوڕێک باوشیان باوەشیان بەیەکا کردووە باسێکی ئەم پەیکەرە بکەین. ئەو پەیکەرە لە ڕاستیە باس لەوە ئەکات خۆشەویستی ئەبێت لە سەروی چەقۆوە بێت یعنی دقیقەن ئەوە ماناکەیەتی ئێمە بەداخەوە ئەوەندەی کە ڕق پەروەردە ئەکەین ئەوەندە خۆشەویستی پەروەردە ناکەین ئەوەنەی کە ئەوەنەی کە ئازاین ڕقمان لە یەکتری بێت ئەوەنە ئازانین کە یەکتریمان خۆش بوێت. ڕەنگە ئەگەر بێت ئەگەر بێت بێت وا بیر کەینەوە کە ئەبێ خۆشەویستی لە پێشتر بگرین یا خۆشەویستی بانتر بگرین زۆر شت هەیە کە ئیستا گرفتن ئەو کاتە نابێ بە گرفت و چارەسەرە بێت هەر فۆرمەکە دەقیقەن وایە چەقۆیەکە و لە سەروی ئەوە ناسکی خۆشەویستی خۆشەویستیەک هەمیشە پێم وایە بێ خۆشەویستی لە سەروی توندوتیژیەوە بێ خۆشەویستی بێ لە سەروی چەقۆوە بێت. دەست خۆش بێت کاک زیرەک. خەونی زیرەک میرە چییە بۆ خەونی هونەری بێگومان خەونی هونەری زیرەک میرە چییە بۆ داهاتوو؟ وەڵا هیوادارم لایەنی پەیوەندیدار لایەنی مەعنی لایەنی. هەڵبەتە پشکی شێری بەر وەزارەتی ڕۆشنبیری ئەکەوێت و دواجار بەش بەر سەرمایەدارەکانمان ئەکەون کە ئەو سەرمایەیان کە لە ڕێگای ئەم هەرێم و ئەم نیشتیمانەوە بنیاد ناوە یا پایەیان کردووە support ی کاری هونەری بکەن و پشتگیری کاری هونەری بکەن کە لەم کاتێ حکوومەت کەوتووەتە قەیرانێکەوە پێم وایە ئەبێت ئەم بارە قورسە سەرمایەدارەکان شان بەنە بەری پێم وایە لە زۆربەی دنیاش وایە ڕاستە هاوکاری هەیە لەلایەن دەوڵەتەوە بۆ هونەر یا بۆ پرۆژە هونەریەکان بەڵام بەشی زۆربەی یا توانم بڵێم 75% پرۆژەکان لە ئەوروپاسی ئەوروپا ئەکەم یا بە تایبەتتر کە خۆم لە هۆڵندا ئەژێم لە وڵاتی هۆڵندا سپۆنسەر پارەکان ئەیات بە هونەرمەندەکان و پرۆژەکانیان جێبەجێ ئەکرێت یا دیوێکی تریان ئەوەیە شارەوانی سلیمانی هەر کاتێک ئیجازە یا یا ڕێگە پێدان ئەیات بە باڵەخانەیەک یا بە بازاڕێک یا بە پارکێک کە دروست بکرێت و بە تایبەتی ئیستا ئەم شوێنی نیشتە جێبوونانە یەجگار یەجگار زۆر بووە ئەبێت فەرزی کات لەسەری ئەبێت بیکاتە واجب لەسەر ئەو لایەنی ئەو بەڵێندەرە یا خود ئەو بزنسمانە یا ئەو مقاولە کە ئەبێت لە زمنی پرۆژەکەیە چۆن ئەبێت سەوزایی هەبێت ئەبێت ئەوە یەک دوو کاری هونەری ئەبێت لەناو ئەو پرۆژەیەتا هەبێت. قورسایی ئەبێت ئەمە بەردەوامی هەبێت. بەڕاستی ئەبێ هەبێت، باوەڕکە هیچ پرۆژەیەکی هونەری ئەونەی من ئاگادار بم هیچ پرۆژەیەکی هونەری بەتایبەتی باڵەخانە و بازاڕ و ئەوانە لە ئەوروپا دروست ناکرێت، چۆن سەوزایی ئەبێ هەبێت ئەبێت ئەوا کاری هونەریش هەبێت لەم کاتەیە ئەبێتە support ێکی زۆر باش هەم ڕەوتە هونەرێکە ناوەستێت و بەرەو پێش ئەڕوات هەم لەگەڵ ئەوەیە load ێک نابێت لەسەر حکوومەت و هونەرمەندەکەش گلەی لە حکوومەت ناکا بڵێ تۆ support م ناکەیت هەم ڕەوتە هونەریەکە بەردەوام ئەبێت و هەم لەگەڵ ئەوەشە وەکو وتم نابێت بە load ێک ئەو کاتە هەموو شتەکان بە باشی بەڕێوە ئەچن. بە دەرفەت یەزانین هەواڵی خاتوو کیژانیش بپرسین ئەو وەکو کاری هونەری خەریکی چییە لە ئێستایا سەرقاڵی چ کارێکی هونەریە؟ بەڵێ لە ڕاستی ئەو گروپێکیان هەیە هەر خۆی زیاتر سەرپەرشتی ئەکات بە ناوی Human Connect گروپێکی زۆر زۆر باشە و پێم وابێت 15 بۆ 20 ڕۆژ بەر لە ئێستا عەرزێکیان کرد ئەو زیاتر ئیشراف یا سەرپەرشتی ئەو گروپە ئەکات کە هەڵە نەبم زیاتر لە 45 بۆ 50 ژن لە گروپەکەیان و هەر ئافرەتە و هی نەتەوەیەکە یا multi culture ە لە ڕاستیە ئەتوانم بڵێم هی 50 بۆ بەڵێ هەڵە نەبم 50 ئافرەت لەو گروپە بەشدارن بە 50 وڵاتی جیاوازەوە بەڕاستی. دەست خۆش بێ کاک شوان گیان زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردنت. بژیت خۆشحاڵ بووم. کاک زیرەک ببورە غەڵەت وتم دەست خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بووین دەست خۆش بێت ئازیزان لەگەڵ.